گەنجێکی ڕووسی قۆس ڕۆشنبیر و زیرەک حەوت زمان دەزانێت ئەفسەرێکی پلەباڵا هەر ئەوەندەنا بەڵک و ملیاردێریشە خاوەنی گەورەترین کۆمپانیای گواستنەوەی ئاسمانی و کەسێکی خێرخوازیشە لە گەیاندنی هاوکاری بۆ هەژاران لە ڕێی نەتەوەیەگرتوەکانەوە هەمیشە ئامادە بووە بە تایبەت قوربانیانی جەنگ لە هەمان کاتدا ڤیکتۆر بوت یەکێکە لە هۆکارەکانی کوشتن و تێکدانی وڵاتەکانیان لەبەرەوەی گەورەترین بازرگانی چەکە لە جیهاندا پاش هەڵوەشانی یەکێتی سۆڤیەت چەکەکانی هاوپەیمانی وارشۆی کۆنترۆڵ کرد و بازرگانی پێوە دەکرد ئەستەما جەنگێک ڕووی دابێت و چەکی تێدا نەفرۆشتبێت تەنانەت نازناوی فریشتەی گیانکێشان و پاشای جەنگیشی بەسەردا دابڕێنرا لەبەرەوەی ئەگەر ئەم نەبووایە هەندێک ململانێ هەر دروست نەدەبوون هەندێک جار چەکی بە هەردوو لایەنی جەنگەکە دەفرۆشت بە هەمان ئەو فڕۆکەی چەکی بۆ بەرەی یەکەم دەگواستەوە چەکی دەگەیاندا بەرەی دووەمیش چالاکیەکانی لە ڕێیکاری خێرخوازیەوە ئەنجام دەدا و گڕی بەردا بووە وڵاتانی ئەفریقا و ئاسیا لەگەڵ بازرگانی مادەوەژبەرەکان و تاوانکارەکانی ئەمریکای لاتیندا دەستی تێکەڵ بوو سەرباریەوەی بوت توانی بە زیرەکی و لێهاتووی خۆی ماوەی 20 ساڵ خۆی لە زیندان بپارێزێت بەڵام لە پاژەوەی تەنیا هەڵەیەکی ئەنجامدا ڕەزامەندی ئەمریکا لە سەرکارەکانی کتوپڕ کۆتایی هات هەڵەکەی بوت فرۆشتنی چەک بوو بە حیزبوڵای لوبنانی ئەمەش ئیسرائیلی تووڕە کرد دەستگای هەواڵگری ئەمریکا بۆسەیەکیان بۆ نایەوە و بارۆنی چەکیان ڕەوانەی کونجی زیندان کرد وەرگێڕا ڕووخۆشەکە ڤیکتۆر ئەناتۆلێڤیچ بوت لە نزیک شاری دۆشانبەی پایتەختی تاجیکستان لە 13 کانونی دووەمی ساڵی 1967 لە خێزانێکی هەژار لەدایک بووە ئەمە ژاریە هۆکار بوو بۆ ئەوەی دوای خوێندنی دواناوەندی بچێتە سپاوە زیرەکیە لە ڕادەبەدەرەکەی بووە هۆی ئەوەی بە ماوەیەکی پێوانەی خۆی فێری حەوزمان بکات لە پەیمانگەی سەربازی سۆڤیەت بڕوانامەی وەرگێڕانی زمانە بیانییەکانی بەدەستێنا پێشەوەی وەگەف سەرخوێندن تەواو بکات لە یەکێک لە ناوەندە ئاسمانیەکانی سۆڤیەتدا لە بیلاڕووسیا بووە وەرگێڕ لە ناو هاوڕێ و هاوکارەکانیدا بە وەرگێڕە ڕووخۆشەکە ناوزەت دەکرا ناوبانگی بۆەوە دەرکرد بوو هاوکاری هەموو کەسێکی دەکرد لەگەڵ هەڵوەشانی یەکێتی سۆڤیەت لە نەوەدەکانی سەدەی ڕابردوودا ڤیکتۆر گرێبەستی تەمەنی لەگەڵ جەنەراڵە گەندەڵەکاندا ئەنجامدا فڕۆکەکانی ئەنتۆنۆڤ و هەندێک کۆگای چەک و تەقەمەنی سۆڤیەت و هاوپەیمانی وارشۆی کۆنترۆڵ کرد فرۆشتنی با چەند گروپێکی یاخی ئەفریقا لەم گرێبەستەدا ملیۆنان دۆلاری دەستکەوت ئەمەش بووە هۆی ئەوەی کۆمپانیایەکی گواستنەوەی ئاسمانی دابمەزێنێت بەم جۆرە چالاکیەکانی لە ئەوروپا و بە تایبەت لە بەلجیکا دەست پێکرد پاشانکارەکانی گواستەوە ڕووە و دەوڵەتی ئیماراتی عەرەبی بووە خاوەنی گەورەترین کۆمپانیای بازرگانی ئاسمانی لە جیهاندا چالاکیەکانی لێرەدا نەوەستان بەڵکو ئەفریقای باشوور و ئەفریقای ناوەڕاست و ڕواندا و تەنزانیا و مۆزەمبیق و زامبیا و کۆنگۆ و ئەنگۆلا و لایبریا و سودان و سۆماڵ و فلیپین و کۆلۆمبیاشی گرتەوە دواتر لوبنان و ئەفغانستان و عێراقیش هاتنە ناو بازنەی کارەکانی ڤیکتۆرەوە هەندێک وڵاتی وەک ئۆکرانیا و بیلاڕووسیا و رووسیا فڕۆکەیان لێ بەکرێ دەگرت
سەرباری گومان لە سەرچالاکیە بازرگانیەکانی، بەڵام هیچ کەسێک نەیتوانی تێوەگلانی بە شێوەیەکی نایاسایی بسەلمێنێت. پاشای مردن. لەگەڵ زیادبوونی چالاکیەکانی بەنارنی چەک بۆ چەندین وڵات کە ململانێ بەرۆکی گرتبوون. وردەوردە وەک یەکێک لە گەورەترین بازرگانەکانی چەک لە جیاندا ناوی بڵاو بووە. لە ڕێپێدانی چەکی سوک و قورس بە گروپە یاخیەکان بووە بەهێزترین لایەنی ململانێ خوێناویەکانی نێوان وڵاتان. تەنانەت دەزگاکانی ڕاگەیاندن ناویان لێنا. ئەو کەسەی ئەگەر جەنگ لە کۆتاییشدا بێت کارێک دەکات سەر هەڵبداتەوە. هەندێک لایەنی تری ڕاگەیاندنەکان ناویان لێ نابوو فریشتەی گیانکێشان یان بازرگانی مردن. هەندێک شیکەرەوەی تر لەمە زیاتر ڕۆشن وتیان. ئەگەر چەکەکانی ڤیکتۆر بوود نەبووایە، ململانێ خوێناویەکانی سودان و لایبیریا و کۆنگۆ و سیرالیۆن ئەو هەموو کوشتاریان لێنە دەکەوتەوە. لە کاتێکدا ڤیکتۆر لای ڕۆژنامەنووسان بە تایبەت ئەمریکیەکان بەوە بەرگری لە خۆی دەکرد کە دەیوت کێشەی من نییە بزانم فڕۆکەکانم چیان هەڵگرتووە. هەمان ئەو فڕۆکانە هاوکاریان دەگەیاندە قوربانیانی جەنگ و سەربازانی ئاشتی پارێزیشیان دەگواستەوە. تەنانەت لە ڕێی فڕۆکەکانیەوە گرێبەستی لەگەڵ پینتاگۆندا کردبوو سەرباز و چەک و کەلوپەلی سەربازی بگوازێتەوە بۆ عێراق. ئەمەش بووە هۆکار هیچ بەڵگەیەک دژی بوود نەبێت تێوەگلانی لە بازرگانی چەکەوە بسەلمێنێت. فڕۆکەخانەی وڵاتان بەردەوام بەڕووی فڕۆکەکانی ڤیکتۆردا کراوە بوون. دانپێدانانی ناڕاستەوخۆی ڤیکتۆر بە بازرگانی کردن بە چەکەوە تاکە دانپێدانان بوو دژی خۆی. ساڵی 2023 بە ڕۆژنامەی نیویۆرک تایمزی وت کاتێک ژمارەیەک شۆڕشگێر دەست بە سەر شارێکدا دەگرن. خۆیان دەبنە حکومەتی شەرعی و مافیانەیە بەرگری لە خۆیان بکەن. بەڵام دانپێدانانەکەی 2009 لەگەڵ کەناڵی چواری بەریتانی لە زینداندا کەوتی چەکی ڕەوانی ئەفغانستان کردووە بۆ پاساوهێنانەوە بوو. گوایە چەکی داوەتە حکومەتی کابول دژی تالیبان نەک بە پێچەوانەوە. هەڵی مامپیاوەکە. زۆربەی بەڵگە و راپۆرتەکان کە باز لە ڤیکتۆر بوود دەکەن کۆکن لەسەرەوەی ئەم مامپیاوە گرنگی بە ململانێ سیاسیەکان و دۆزی هیچ نەتەوەیەک نەداوە تاکە خەمی کۆکردنەوەی پاری زیاتر بووە لە ڕێی فرۆشتنی چەکەوە. ئەمە ژوا پێویستی دەکرد جەنگی وڵاتانی جیانی سێ بە هەڵگیرساوی بمێنێتەوە کە بە وتەی شیکەرەوە سیاسیەکان ئەمە لەگەڵ سیاسەتەکانی ئەمریکادا یەک دەگرێتەوە. لەو چوارچێوەیەدا ئەمریکا پارێزگاری لێ کردووە و چەندین جاریش فڕۆکەکانی بەکرێ گرتووە. لە بازاری چەکیشدا کەسایەتێکی باشی بۆ دەستەبەر کردووە وەک کەسێک کە بەڵێنەکانی بۆ باباکانی جەنگ لە هەموو جیان جێبەجێ کردووە. ئەو دەیتوانی بە پێی داخوازی کڕیارەکانی سەرجەم جۆرەکانی چەک دەستەبەر بکات لە دەمانچە و بۆمبەوە تا دەگاتە تانک و زرێپۆش و ڕۆچێت و تۆپهاوێژی پێشکەوتوو. لەگەڵ چەندین چالاکی تری وەک پڕچەکردنی مافیاکانی مادەوەشبەرەکان لە ئەمریکای باشوور بە تایبەت میلیشیا بەناوبانگەکانی کۆلۆمبیا و گروپە یاخیەکانی ئەو وڵاتە. بەڵام هەڵەیەکی کوشندا وای لێکرد ئەمریکا پشتی تێبکات و هەوڵی خستنی بدات. دەستگای هەواڵگری ئەمریکا چەند زانیارێکی دەستکەوت. بە پێی زانیارەکان لە جەنگی 2006 نێوان ئیسرائیل و حیزبوڵڵا ڤیکتۆر چەکی پێشکەوتوی بە حیزبوڵڵای لوبنانی فرۆشتووە. ئەم هەنگاوەی ڤیکتۆر ئیسرائیلی تووڕە کرد و گلۆپی سەوزی بۆ ئەمریکا هەڵکرد ڕێوشوێنی پێویستی لە دژ بگرێتە بەر. ڕوخاندنی بازرگانی مردن. ساڵی 2008 ئەمریکا تەڵەیەکی بۆ ڤیکتۆر نایەوە و تێیکەوت. چەنەندامێکی نیەنی دەستگای هەواڵگری و پۆلیسی ئەمریکا ڤیکتۆریان ڕازی کرد چەکیان لە بەرژۆندی چەکدارە شۆڕشگێڕەکانی کۆلۆمبیا پێبفرۆشێت. دوای پێدانی پارەیەکی زۆر بەرامبەر بە چەک ڤیکتۆر ڕازی بوو نزیکەی 800 موشەکی زەوی بە ئاسمان و 5000 کلاشینکۆف و چەندین مینیان پێبفرۆشێت. ڕۆژی گرێبەستەکە لە هۆتێلێکی بانکۆکی پایتەختی تایلەند هێز ئامنیەکان دەستگیریان کرد بەر لە ڕادەستکردنی بە ئەمریکا لە ساڵی 2010 خستیانە زیندانەوە. هەرچەند رووسیا ویستی بەرگری لە ڤیکتۆر بکات و گومان لەسەر چیرۆکەکەی ئەمریکا دروست بکات. بەڵام لە 2011دا سزای 25 ساڵ زیندانی بەسەردا سەپێندرا بەوەش چیرۆکی بەناوبانگترین بازرگانی چەک و مردن لە جیهان کۆتایی هات. دوای نزیکەی 12 ساڵ لە دەستگیرکردنی زۆرێک گومانیان لە ڕاستی ئەو چیرۆکانە هەیە
کە ئەمریکا لەبارەی ئەم ئەفسەرەی پێشووی سۆڤیەتەوە بڵاوی کردوونەتەوە. تەنانەت هەندێک گومانیان لە ناوی ڕاستەقینە و شوێنی لەدایکبوونیشی هەیە. بەڵام ڤیکتۆر بە یەکێک لە ئەفسانەکانی بازرگانی چەک لە جیاندا دەمێنێتەوە. هۆڵیوودیش با فیلمێک بە ناونیشانی پاشای جەنگ چیرۆکی ڤیکتۆری بە زیندووی هێشتۆتەوە. نیکۆلاس کەیج ڕۆڵی پاڵەوانی فیلمەکە دەبینێت. ئەی تۆ، ئەگەر بتوانیت نامەیەک بنێریت بۆ ڤیکتۆری زیندانی کراو، چی پێدەڵێیت؟